بۆیە ئەلێین سۆران تەباخ اقطع. ئەوە دایمەن شتێک کەمە بان کەوگیرەکەم لەگەڵ ئەمەیە زۆر بەلەزەتە بێ، لەگەڵ ئەم پارچە دونگەیە ئەکەیتە بانی لەگەڵ گۆشتێتر ئەلی چی؟ ئەلی بسم الله. ڕەسەن ئەچیتە جەوێتر. ئەو مناڵە هەتیوە بوو ئەگە عەمەلیاتم نەکردایە اللە اعلم. لەبەرەوەی دکتۆر ئیزنمی دا وتی ئەگە عەمەلیات نەکەی کاک سۆران بۆ قەبرسان. ئەمە گاڵتە نییە ها وایە؟ الحمدلله تەواو هەموو شتێ. ئەوە ساحبەکەی هات سبحان اللە. من کە دەستم بە تەباخی دەست کرد زۆر ناوسن بووم، نەوسن یەکەم ئاخر دەرەجە بووم، یعنی حەقیقەت مهنیەکەم وەرگر لە نەوسنیە. زۆر حەزم بە خواردن بوو، زۆر حەزم بە شتی خۆش بوو، خواردنی خۆش. بۆیە گەیشتمە مەرحەلەی چی؟ تەباخی. کاتێک ئەم جۆرە خواردنانەت بینی هەستت چۆن بوو؟ وەڵڵاهی پێشەوەی عەمەلیات کەم، پێشەوەی عەمەلیات کەم تێر خواردنم نەبوو، حەقیقەت تێر خواردنم نەبوو، نەمەتوانی هیچ بە حەیاتێک چەند ساڵ بە قەڵەوی ڕۆژێ تێر نانم نەخوارد. بەخوای حەقیقەت نالم زۆر بە هیلاک چووم. قەڵەوی بە دەردێکی زۆر قورسێ زانم. یەکێکە لە نەخۆشیە کوشندەکان. ئەوەی من ناڵاندم بەدەست قەڵەویە کەس نەی ناڵاند. دکتۆر پێم وت تەواو گەیشتویتە حەدی ئەخیر. بان جگەرت چەوریە زۆر زۆر لەبارێتی ناو جسمت هەمووی چەوریە، حتا لە ماخیرەت زۆر تەنگە نەفەس بووم، نەفەسم ناهات. دومەزە چەوری دایەتێ بان سیەکانم، سیەکانمی پاڵناوم. نەوسنم هەر نەوسەکەم ماوە. ئەوە دایمەن شتێک کەمە بان کەوگیرەکەم لەگەڵ ئەمەیە زۆر بەلەزەتە بێ، لەگەڵ ئەم پارچە دونگەیە ئەکەیتە بانی لەگەڵ گۆشتێتر ئەلی چی؟ ئەلی بسم الله. ڕەسەن ئەچیتە جەوێتر، یعنی ئیستا من لە مەرتەبەی بێتاقەت ئەچوم، حەسرەتم بە جلێکی ئاوا بوو، حەسرەتم بە پانتۆرێ بوو، نابوو لە شەڕواڵ زیاتر بۆ من نابوو. ئەچوم بۆ شارع جمهوری، لە نوک بۆ شارع جمهوری، بۆ ئاخر شارع جمهوری قەمیسێ نەبوو بۆم، پانتۆرێ نەبوو بۆ من. ئیتر ڕاستەکەی وتم بڕیارمدا، وتم عەمەلیات باشترین. ئەگەر عەمەلیات نەکردایە چی ڕوودەدا؟ دکتۆرەکەم وتی زۆر زۆر بژی ساڵێک، ئەگەر لەبەرەوەی تەواو بۆ جسمت. ئەو مناڵە هەتیوە بوو ئەگە عەمەلیاتم نەکردایە اللە اعلم. لەبەرەوەی دکتۆر ئیزنمی دا وتی ئەگە عەمەلیات نەکەی کاک سۆران بۆ قەبرسان، وتی لەوەی هەموو ئەعزای گیانت بۆتە چەوری و ڕۆن. من 75 کیلۆ هەتا ئەم دەقەیە دابەزیوم. بۆیە لێین سۆران تەباخ اقطع. کاک سۆران پێشتر وەزنت چەنێک بوو؟ من 175 کیلۆ بووم. ئاروەڵا من دوای ئەوەی کە عەمەلیاتم کرد دوای ساڵێک و 2 مانگ چووم بۆ عومرە لە سعودیا، لە مستەشفا، لە مستەشفاکانی سعودیا فەحسێکم کرد، وتیان ماشەڵڵا ئاساری چەوری لە گیانت هەمووی نەماوە، چەوری تەواو بووە، بەس حسەکەین یعنی بان جگەرت چەوری هەبووە کەت خۆی لە ناو گیانت چەوری هەبووە، یعنی ئاسار ماوە بەس وەکو چەوری نەماوە. سەبرێ لەم شووتیە، یعنی من ناتوانم ئێستا هەمووی بخۆم. جاران ئەم توانی 3 قاپ شووتی بخۆم، ئێستا بتوانم بخۆم لەبەی. ئیسە شتێ بەسیتم خوارد هەر ئەمە توانم بخۆم یا نەخۆم. زۆر ئێواران حەزم بە چییە؟ حەزم بە چتی مەشویاتە ئەلێ مەقاڵەیەکم هەیە لایڤەکەمەوە. ئیستا دای من وتومە لە لایڤەکانشم وتومە گەنجێکی 14 ساڵ بەخوای گەورە لە عومرم 14 و 15 و 16 بووم ئەم سەحەتەم هەبوو کە ئیستە منی تێبووم ئیستە منی تێم لەبەرەوەی شەوان بە کپی ئەخەوم حەز حەز من لەوانەیە هاوسەکانم بێزار بووبێتن کات خۆی ئەمەنە پرخە پرخمە هات. الحمدلله تەواو هەموو شتێ ئەوە ساحبەکەی هات سبحان الله فەرموو براکەم قوربانی دەست خۆش بێت عافیەتان براکەم ئەوە هەر چوار سینیەکەت حازرە.